السلام عليكم ورحمة الله. في الخوزاني عزيز غلطانين لدرجة وانا كان يكون زربته بو ماني باسي باشي دومي تونيتي دياري كردني كلوربون الدانكين Diagnose of Dental Caries. ميثودة كان بقشتي تنزور ميثودة ماني Visual Tactile Method Radiographic Method هروها Electrical کندکتانس میجرمنت لگل لیزرز ل وانی یکم باسی ویژوال تکتایل میتود ما کرد کنونشنال میتود لیران ده باسی لیمان ده باسی ادوانس این ویژوال میتود اکین ادوانس این ویژوال میتود ایلومینیشن مانه لگل دایس ایلومینیشن چیو چیو گرد تو Ultraviolet illumination, ultrasonic imaging, fiber optic transillumination, legal digital imaging, fiber optic transillumination. Serata ultraviolet illumination. Avayan bohoy chiye bet. The principle of ultraviolet illumination is based upon irradiating tooth surface with ultraviolet light of specific wavelength and then capturing the light reflected from the tooth. كواتا تيكن روناكي التراڤايولت لكن سر دانكا بدريجة بو دريجية شابولاني كتايبتن بوي تي دياري بكات كلوربوني ديدان دياري بكات لانزم دا او رفلكتين او كاردانوي كلت دانكا و بماندي توبيو تي فلوريسنس او ان دتوانين ميجامنتي دينتال كاريز بكين Okulleri yani hemen. Ultraviolet light induced PP9 kesta basiyekin red fluoresce alantiyeka which can then be imaged for diagnosis purpose. Leri ana da oku hemen. Karis molar manhe le molara klorgun manhe software analyze of the karis molar bu ultraviolet o atwain diaripkin وروها ultraviolet induce green fluorescence of normal tooth structure آنی کسوزن آن او بشیدن که هلتینه و نورمال fluorescence from fissure of the normal molar with software analyze آنش بریتین لاتی لا فیشر کان وروها رده کانیش بریتین لا کلور بونه کان شوی کار کردن که چونه ایم فلورسنس چون پیا ابه بهوی چی و بهوی اوی که لبکتریا ایما چی مانه پروفایرین کمپاوند مانه و هروها پی پی ناین مانه که چی پی پی ناین پارتیکولرلی پروتو پروفایرین جوری نوی مانه لبکتریا بو شوه که تکا رفلکت اکا و تا اکتراویلو روناکی اکتراویلو تی لیدین و اویش کردن و ایبت باشه فلورسنس پیدا ابت Because PPN9 is found in high amount in gram-negative oral bacteria and the level of gram-negative bacteria increase as the dental plaque biofilm becomes more mature, red fluorescence is associated with mature dental plaque on teeth. كواتا بوي PPN9 لگرام نگاتیف زوره و گرام نگاتیفش لب بایوفیلم هی باید تا اوکو بایوفیلم زیادتر بیت زیادتر درست بود و رد فلورسنس من زیادتر بیت هر وها رد فلورسنس بتی و بنده با میچر دنتال پلاکتا رادی ماتوریشنی دنتال پلاک گرام پوزیتیف استرپتوکوکس میوتانس با گرام پوزیتیف اویان دیاری کردنکی کم تره و هر وها بهستره لروی دیاری کردنی دنتال کاریز اگر بایو فیلمکا گرام پوزیتیف بکتریایی لسر بید The majority of dental plaque rather than the presence of the carcinogenic streptococci is the base for the red fluorescence which occurs with ultraviolet illumination. که وقت او کو باس مان کرد
مەجروتی دێنتاڵ پلاک زیاتر کارەکاتە سەر دیاریکردنی کاریز لیژنەکان وەک لە چی وەک لە کاریۆجێنیک ستریپتۆکۆکس واتە کاریگەری دێنتاڵ پلاکەکە ماچورێشنەکەی کەمەیان زۆرە کاریگەری ئەوە زیاترە لە کاریگەری ئەوەی کە چ جۆرە بەکتریایەکی لەسەرە ئەدڤانتێجەکانی چین مۆر سێنسیتیڤ واتە زیاتر ورترە و باشترە توانێت دێنتاڵ کاریز دیاریکەی وەک لە ڤیژوەڵ تەکتایڵ مێتۆد هەروەها مۆر ڕیلایەبڵ ڕیزەڵت واتە کاتێک کە دووبارە دایگنۆزێکینەوە هەمان ئەنجاممان ئەداتێت دیسڤانتێجەکانی چین دیفیکڵت تو دیفرێنشیێت دیڤلۆپمێنت دیفێکت فرۆم کاریز واتە ناتوانین دیفێکت لە کاریز دیار بکەینەوە واتە بزانین ئەو دانە کلۆر بووە یان تووشی تێکچوونێک بووە و هەروەها ئیتسنۆت کوانتیڤ مێتۆد واتە ناتوانێت بپەیوێت بە ژمارە ئەڵتراسۆنیک ئیمێجینگ ئەوەیان چۆنە ئەویان درێژە شەپۆ لە دانەکە ئەدەین ئەڵتراسۆنیک درێژە شەپۆ لە ئەڵتراسۆنیک لە دانەکە ئەدەین و هەروەها ئەڵتراسۆنیک ئیز بەیسد ئۆن دە ڕیفلێکشن ئۆف ساوند وەیڤ ئیکۆس واتە ئەڵتراسۆنیک بۆ چۆن کارەکات و بەندە لەسەر چی بەندە لە کاردانەوەی دەنگی درێژە شەپۆڵەکان کاتێک کە لەسەر دانەکە واتە کاتێک کە ئەڵتراسۆنیک لە دانەکە ئەدەین بەندە لەسەر ئەو کاردانەوەی کە لە دانەکەەوە دێت بە درێژە شەپۆڵی دەنگی ئینیشل وایت سپۆت لیژن پرۆدیوس نۆ ئۆرۆیک سەرفەیس ئیکۆ ئەگەر وایت سپۆتمان هەبێت لە ئینەی مەڵ و لە باری سەرەتای واتە تازە دروست بوو بێت ئەوە ئیکۆیەکەی کەمە بەڵام ئەگەر کاڤیتێتت بێ ئەوە ئیکۆیەکەی زۆرە بەو شێوەیە توانین دیاری بکەینەوەتە بە گوێرەی دەنگ ئەدڤانتێجی زیاتر ورترە لە ڤیژوەڵ تەکتایڵ نۆ ئینڤەیڤ هەروەها پەینلێس لەگەڵ سەیڤ دیسئەدڤانتێجەکانی چین بە هەمان شێوە ئیتس نۆت کوانتیڤ مێژەوە ناتوانێت بپەیوێت بە ژمارە جۆری سێیەم فایبەر ئۆپتیک ترانزیلومینەیشن ئەوەیان چیە ڤیزیبڵ لایت ئەکەینە سەر ددانەکە لە ناوەندێکی تاریک بەو شێوەیە چیمان بۆ دەرەخات ئەو شوێنانی کە کلۆرن بە شێوەیەکی تاریک دەرەکەون بۆ ئەزانین ئەو شوێنانە کلۆرن بۆ نمونە ئەرێرانە کە ئەو ڕووناکیە کراوەتە سەری چۆنە بە شێوەیەکی تاریک دەرکەوتواتە ئەو شوێنە کاریسمان هەیە لە دانەکە فۆر ئۆپتیمال پێرفۆرمانس دە پرۆب شود بی بڕۆود ئین فرۆنت دە بەکڵ ئۆر لینگوەڵ ئەسپێکت ئەت دە ئەنگڵ ئۆف 45 دیگری دە پرۆکسیمال سەرفەیس پۆینتینگ ئەپیکاڵی وایل لوکینگ فۆر ئە دارک شادۆز ئین دە ئینێمڵ ئۆر دێنتین واتە پێویستە پرۆبیش بەکار بێنین و هەروەها ئەو ڕووناکیەی کە بەکاری دێنین وەکو لێرە باس کراوە شود بی بڕۆود ئین فرۆنت دە بەکڵ ئۆر لینگوەڵ ئەسپێکت ئەت دە ئەنگڵ ئۆف 45 واتە لەگەڵ ڕووناکیەکە بە پێرپێندیکولەر دادەنی و هەروەها پرۆبیش دەگەڵی بەکاردێنین بۆ زیاتر دڵنیاببوونەوە شادۆز ئا بێست نۆتس وێن دە ئۆفیس لایت سویچ ئۆف واتە دەبێت ناوەندەکە تاریک بێت هەر گلۆپێکی تر لە ژوورەکەدا هەبێت دەبێت بگوژێنرێتەوە تەنها ئەو ڕووناکیە بەدیار بکەوێت ئەدڤانتێجەکانی چین هەرزانە باسانی تۆت بەکار بێنێت نۆن ئینڤەیسیڤ نۆ رادیەیشن هازارد واتە ئەو کاریگەری نەدەینیانی کە بەهۆی ڕادیەیشنەوە دروست دەبێت لێرانەیە نیمانە کۆمفۆرتەبڵ تو پەیشنت
واتا بو نخوشەکەش باشە و هیچ توش ناڕەحەتیەکی ناکات و هەروە ئەو لیژنانەی ئەو دەتەڵکاریسانەی کە ناتوانرێت بەهۆی رادیۆگرافیەوە واتا بەهۆی ئەشیعەوە ببیندێت بەهۆی ئۆڤەرلاپ بەهۆی ئەوەی کە ددانەکان هاتوونەتە سەر یەکتری بەم مەسەدەتوانرێت ببیندێت هەروەها بۆ کێش باشە بۆ ئەو دایکانی کە دووگیانن و نابێت ئەشیعی بۆ بەکار بهێنرێت ئەتوانرێت بەو ڕێگایە دیاری بکرێت Disadvantages not possible in all anatomic location واتە لە هەموو شوێنێکی ناودەم ناتوانێت بەکار بێت بۆ نمونە لە مۆلەر لەبەر ئەوەی دێنتیستەکە ناتوانێت بەباشی ببینێت بۆیە لەو شوێنانە بەکار نایێت هەروە low sensitivity because it depends on operative eyes واتە ڕێگایەکی زۆر ورد نیەوە زۆر پەرفێکت نیە لەبەر چی لەبەر ئەوەی بەندە بە بینینی دکتۆرەکەوە هەروەها بەهەمانشیەوە بەندە بە گۆشەی کە دکتۆرەکە سەیری ددانەکە کات و بۆ گۆشەی کە لایتەکەی لێدات بۆیە زۆر سێنسیتیڤ نیە Considerable inter-on-inter observer variation واتە reliability دەگۆڕێ واتە وەکو باسمان کرد کاریگەری ئەنگڵەکەی لەسرە کاریگەری ئەو شوێنی لەسرە کە دکتۆرەکە سەیری ئەکات هەروەها ئەگۆڕێت کە دایگنۆز بکرێت بەپێی visible light لەگەڵ بەپێی visual یان symptoms digital imaging fiber optic transillumination ئەمەیان بۆچی دروست کرات بۆ ئەوەی ئەو دیزئەدڤانتێجانەی کەلا زۆری پێش و هەمان بوو لێرانەیە نەمێنێت واتە ئەو دیزئەدڤانتێجانەی کە لە فایبەر ئۆپتیک ترانسیلومینێشن هەمان بوو لێرانەیە نامێنێت چۆن بەهۆی دیجیتاڵ ئیمێجینگ واتە ئەو لایتە کە دەکرێتە سەر ددانەکە وێنەکەی واتە بینینەکەی بە چاوی دکتۆرەکە نابێت بەڵکو وێنە ئەگیرێت ئەکرێتە سەر کۆمپیوتەر لێنانەوە سێر ئەکرێت Example of device diagnosis from KAVO هەروەها کاریو from DEXIS Advantage دەکانی چین non-invasive instant image projection واتە بە شێوەی وێنە سەیر ئەکرێت shows surface change associated with the early demineralization واتە ئەو شوێنانە پیشان دەدات کە تازە دەستەکەم بە کلۆر بوون can detect even incipient and recurring caries واتە دەتوانرێت دووبارە دروست بوونەوەی کلۆر لە ژێر پڕکنەوەکانەوە دیاری بکات disadvantage چیە not able to measure the depth of the caries lesion واتە ناتوانرێت دیاری بکات کە ڕادی کلۆربوونەکە چەندە ئایا گەیشتۆتە دێنتین یان نا هەروەها ناتوانێت جیاوازی بکات لە نێوان کلۆربوون هەروەها stained deep fissure واتە لەوانەیە تەنها فیشەر بێت واتە ڕەنگێک بێت و لەوانەشە کلۆربوون بێت ناتوانێت جێی بکاتەوە جۆری دووەم دایسمان هەیە Caries detecting dyes. Dyes can visualize a subject from its rotting background or if several objects have similar appearance, coloring by a dye helping in their identification. واتە دەتوانین دیای بکەینەوە واتە کلۆربوون دانەکان بین بەهۆی چیەوە بەهۆی ڕەنگکردن. چۆن ideal criteria of caries detecting dyes واتە ئەو شتانەی کە پێویستە هەبێت بۆ بەکارهێنانی ئەو مەتۆدە چیە سەیفتیە نابێت ژەهراوی بێت سپێسیفیسیتی واتە it should stain what's intended to stain تەنە ئەو شتانە ڕەنگین کە پێویستە ڕەنگ بکرێن هەروە easily removed واتە بە ئاسانی لابرێت و ڕەنگکردنێکی هەمیشەیی نەبێت
Dyes do not stain bacteria, but the organic matrix of less mineralized dentin. What? Our regia, am bacteria carrying nakin. What a ushti bacari din, umadi dikin said them bacteria carrying nakat. Bulk organic matrix again, let dentin rangakat. Catek on it ranked, obashik de minuto, debeta bacteria co, chlorbunaka. This makes them less specific because dyes do not stain bacteria but organic matrix. اما وكو disadvantages يكا بو او ريگايا چونك less specific كمتر ورتر و كمتر تعبد مند لبروي بكتيريا رنگنا تنها organic matrix ماتا اگر شونه organic matrix كم بو بهمان شوا رنگی ناکد و لانه ما بسن کاری سبران راسته کاری نیه. Disadvantages Dye are carogenic toxic هنده به جهرهوی لک ایدل کریتیریا بس ما که کنه به جهرهوی بید Low specificity و تا کمتر تایبد منده لرده اتینه کتایی اموانه انشالله لگل تامیلی آنکانی ده تو به هیوای سود